زمانی کوردی دەخوێنم. نووسین و ئامادەکردنی ڕزگارکەریم. وانەی 21 پیتی لێ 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 چۆلەکە چۆلەکە پەلکە زێڕینە پەلکە زێڕینە شلیک شلیک جولانە جولانە ئۆتۆمبیل ئۆتۆمبیل کالە کالە خلیسکێنە خلیسکێنە کولە کولە پەپولە پەپولە لەمپە لەمپە لۆبیا لۆبیا لۆکە لۆکە ل لا له لوبيا شليك لمبا لوكا خليسكينا تشولكا ل لا له مل روجك لروجان مليكي فلوبو شكاو لزونغاو ليتي نيشاو كوتبو دور لبول براو ويراي نبوني نانو أو